گرستان لە شاری ولر پەلاماری بارەگەی بەڕوبەرایەتی ئاسایشی گشتی هەرێمی کوردستانیاندا و بەهۆیەوە حەوت کەس شەهید بوون و 62 دیکەش بریندار بوون. ئاسایشی گشتی هەرێمیش لە بەیاننامەیەکدا بڵاوی کردەوە ئەم پەلامارانە لە کاتێکدا ئەنجامدرا کە هەرێمی کوردستان لە تاقیکردنەوەیەکی مەزنی دیموکراسیدا سەرکەوتوو. ئەمەش نیشانەوەیە کە نەحەزانی کوردستان چاویان بەم سەرکەوتنانی هەرێم هەڵنایەت. لە بەیاننامەیەکدا ئاسایشی گشتی هەرێم ئاشکرای کرد پەلامارێکی تیرۆریستی کرایە سەر بارەگای بەڕێوەبەرایەتی ئاسایشی هەولێر و لەو پەلامارە تیرۆریستیەشدا خۆکوژێک بە ئۆتۆمبیلێکی بۆمڕێشکە و بەنیاز بوو بچێتە نێو بارەگاکەوە. بەڵام پاسەوانانی بارەگاکە ڕێگریان لێکرد و لە دەروازەی سەرەکی ئاسایش تەقیەوە. لە بەیاننامەکەدا ئاماژە بۆ وەشکراوە هاوکات چوار تیرۆریستی خۆکوژباچەک و نارنجۆکەوە پەلاماریاندا و هەوڵیاندا بچنە نێو بارەگای ئاسایشی هەولێرەوە و ڕووبەڕووبوونەوە لە نێوان تیرۆریستان و پاسەوانەکان ڕوویدا و هەر چوار تیرۆریستەکە کوژران. ئەوەشی ئاشکرا کرد دوای ماوەیەک تیرۆریستێک بە ئەمبولانسێک لە بارەگای ئاسایش نزیک بووە و دوای ئەوەی ڕای دەگرێت خۆی تەقاندەوە. لە ئەنجامی ئەم کردارەدا 6 تیرۆریست کوژران و بەداخەوە لە کاتی بەرگری کردنی قارەمانانەی کارمەندانی ئاسایشدا 6 کارمەندی ئاسایش شەهید بوون و 32 کەس لە کارمەندانی ئاسایش و پۆلیس و بەرگری شارستانیش بریندار بوون. باس لەوەش کرا کە ئەم هێرشە لە کاتێکدا ئەنجام دراوە کە هەرێمی کوردستان لە تاقیکردنەوەیەکی مەزنی دیموکراسیدا سەرکەوت و ئەمەش نیشانەی ئەوەیە کە نەحەزانی کوردستان چاویان بەو سەرکەوتنانەی هەرێم هەڵنایەت. لە بەیاننامەکەی ئاسایشدا هاتووە داوا لە هاوڵاتیانی خۆشەویست دەکەین کە یارمەتیدەر و پشتیوانمان بن بۆ پاراستنی ئاسایش و سەروماڵیان و لە هەر دیاردەیەکی نامۆ و گوماناوی بەزووترین کاتبنکەکانی ئاسایش ئاگادار بکەنەوە. هاوکاریتان گەورەترین فاکتەرە بۆ بوچەڵکردنەوەی نیازی گەڵاوی تیرۆریستان. هاوکات وەزارەتی تەندروستی حکومەتی هەرێم ڕایگەیاند لە کاتی پەلەمارە تیرۆریستیەکەی هەولێر لێرە و لەوێ دەنگۆی بەکارهێنانی ئۆتۆمبیلی ئەمبولانس لە تاقینەوەکاندا بەڵاو بووەتەوە. وەزارەتی تەندروستی ئاشکرای کرد بە هیچ شێوەیەک ئۆتۆمبیلی ئەمبولانس بەکار نەهاتووە، بەڵکو لە کاتی تەقینەوەی یەکەم بۆ بەهاناچوونەوەی خێرای بریندارەکان تیمەکانی تەندروستی گەیشتوونەتە شوێنەکە. لە ئەنجامدا ئۆتۆمبیلێک لە نزیک ئۆتۆمبیلی ئەمبولانس تەقیوەتەوە و بەهۆیەوە شۆفێری ئەمبولانسەکە بریندار بووە لەگەڵ زیان گەیاندن بە ئۆتۆمبیلەکە.